باز لە هەفتەی لێبوردەی ئاینە جیاوازەکانەکەین بۆ ئەمە بەستەش دیالۆگی ئاینە جیاوازەکان لە گۆشەی ئەمریکی بەڕێوە دەچێت. بابزانین ناوڕۆکی ئەم دیالۆگە، ناوڕۆکی ئەم دیدارە خۆی لە چیا بینیوەتەوە؟ بۆچی ویستوانە لە هەفتەی لێبوردەی ئاینە جیاوازەکانە ئەم بابەتە پێشکەش بکەم؟ بۆی کە بەوردی لەسەر ناوڕۆکی دیدارەکە گفتوگۆ بکەین. ئێستا زۆر بە خۆشحاڵی و میوانداری هەریەک لە بەڕێزان محەممەد عەبدولعەزیز کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی دیالۆگ و کولتورن، هەروەها دکتۆر عەبدولفەتاح کە بەڕێزیان سەرۆکی ڕێکخراوی ئاڵای وین، هاوبیر حەمەعلی بەڕێوەبەری ئەمریکان کۆرنەری سلێمانی. ئێستا زۆر بە خۆشحاڵی و هەر یەک لە بەڕێزان ئامادەن لە لامە. سڵاوتان لێ بێ و زۆر بەخێر بێن. زۆر بەخێر بێن. سەرەتا لە کاک محەممەدەوە دەست پێ بکەم. گەر زانیاری زیاترمان بیتە لەسەر ناوڕۆکی ئەم دیالۆگە، بۆچی ویستان لە هەفتەی لێبوردەی ئاینە جیاوازەکانە ئەم دیالۆگە ساز بکەن؟ پێشەکەی زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. ڕاستیەکەی هەفتەی لێبوردەی لە نێوان ئاینەکانە لە هەفتەی یەکەمی مانگی شوبات هەیە، بەڵام ئەم کاری کە کردوومانە ئەم سێلایانە پێکەوە بە خۆشحاڵیەوە هەر پێیوەستە بەو کارەوە. ئێمە لە ساڵانی ڕابردووە لەگەڵ بەهامەهەنگی لەگەڵ ئەمریکان کۆرنەرە بە خۆشحاڵیەوە ئەم هەفتەیە ئەم بۆنەیەمان بە زیندی و ڕاگرتووە. خۆی لە سلێمانیە توێن بڵێن حەوت ئاینی جیا بوونی هەیە بە خۆشحاڵی و هەمووی بە تەبایی و بە لێکتێگەیشتنەوە پێکەوە ژیاون و پێکەوە ئەژین. ئەم ساڵ ئەوی کە ویستمان بیکەین لە ساڵانی ڕابردووە ئیشمان بۆ ئەوە ئاکرد کە ئەم ئاینانە بێن ئەو کەسانی کە چۆن بڵێ کەسایەتی نوخبن هەر لە ماوەسایانی ئاینی لە ئەو باوەڕدارانی کە لە وەزارەتی ئەوقاف لە هەندێک شوێنی کە باڵادەستن ئیشمان لەسەر کردوون، ئەم کاریکە کردمان ئەم سێلایانە پێکەوە ئەوە بوو کە کۆمەڵێک گەنجمان هێنایە پێشەوە. ئەم گەنجانە هەرێک و بۆنە بڵێن لە هەر ئاینێک و پێنج گەنجمان هێنا. ئەم پێنج گەنجە هاتن هەر یەکە و لە ئاینێک هەرێک و لە زانکۆیەکە خوێنێ هەرێک و لە شوێنێکی کە لەگەڵ خوێندنە بەردەوامە. لێرەیە پرسیارێکمان تەڕەح کرد لەگەڵ گەنجەکانە، وتمان ئەم لێکتێگەیشتن و ئارامی سەرچاوی لە پێکەوە ژیانەوە سەر هەڵدەدات. ئایا ئاینەکان لەکوێ ئەم تەوەرەدان؟ ئیتر لێرەیە گەنجەکان پێکەوە هاتن بە شێوازی وەرکشۆپێک دەدەقەیەک چارەکێک هاتن دەرفەتمان پێیان کە وەڵامی ئەم پرسیارە بنەوە. دوای ئەوەی کە وەڵامیان دایەوە هەر یەکێک لە ماوەستاکانیان کە لەگەڵیان نابوون، ئەگەر هات و تەوزیحێکیان هەوبیایە شتێکیان ڕێک بکردایەتەوە تەوزیحانەیە. ئامانجەکە لەوە بوو کە ئەو پێکەوە ژیان و لێکتێگەیشتنە تەنها لە بینی ماوەستانی ئاینیان نەمێنێتەوە، بەڵکو شۆڕ بێتەوە بۆ هەموو چەمکە جیاوازەکانی ژیان. دەست خۆش بێت دکتۆر. ئێمە لای بەڕێزدان وەکو سەرۆکی ڕێکخراوی ئاڵای سپی، ئەم پێکەوە ژیانە لە هەرێمی کوردستانە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. یەکێ لە دروشمە جوانەکانی کە هەتان بووە کاکاوبیر ئەوەیە کاڵێ سلێمانی لە ئاشتیە گەشاکە، هەمیشەش سلێمانی هەر لە ڕابردووە هەتاوەکو ئێستا زانیومانە بە دینە جیاوازەکانەوە خزمەتی ئەم شارەیان کردووە. هەندێک کەسە بۆ لەوانەیە لە کۆمەڵە دینی کایە بوو بێ، بەڵام هەمیشە دەستی خێری و دەستی ئاشتی هەبوو بۆ ناو کۆمەڵگە. دکتۆر، ئێوە کە بەشداریتان لەم دیالۆگە کردووە، تا چەند هەماهەنگی هەبووە لە نێوان ئاینەکانە بۆ ئەوەی کە گەشەیەکی باشمانە بێ و پێکەوە ژیانێکی باشمانە بێت؟ بەڵام سەرەتا بەناوی خوا دەستخۆشی لە بەڕێزتان دەکەم. ئێمە حەقەتەن ئەم چالاکی کانجاممادا لە نێوان ئەم چوار ئاینەدا هێمان نییە بۆ ئەوەی کەوا کێشەیەک لە بینی ئاینەکانە هەیە، بۆیە ئێمە ئەم کاراکەین. بە مێژوو کوردستان سپاس بۆ خۆ، هەتاوکوی ئێستش لازان هیچ کێشەیەک لە نێوان ئاینەکاندا نەبوو، وەکو کێشەیەکی تایفی مەذهبی کە پێکدادان لە نێوانیاندا ڕووبدا یاخود خوانە کردا دیاردەیەک ڕووبدا کە پێویست بەوە بکە ئێمە ئەم کارانە بکەین. نا، بەڵام ئێمە ڕوانگەمان بۆ تاکەکانی کۆمەلگا، ئێمە پێویستیمان بەوە هەیە کە تاکەکانی کۆمەلگا بە ئاشتی بە تەبایی بە برایی لەگەڵ یەکتریدا بژین. تاکەکان کۆمەلگاش چەند ڕێگەیەک هەیە بۆی کەوا کاریگەریمان لەسەریان نابێت، بۆی کە ئەم پێکەوە ژیانە لە ناو تاکەکاندا دروست بکەین بە بێ و حساب بۆ هیچ جیاوازیەکی ئاینی نەتەوەی هەر جۆرە جیاوازیەک بکرێت. و گەورەترین جەمسەر بۆ ئەوی کەوا کاریگەری زۆر لەسەر تاکە بێ لایەنی ئاینیە. کاتێک کە ئێمە ئەم جۆرە کارانە ئەنجام ئەدەین لە نێوان ئاینەکاندا، تەنها بۆ ئەوەیە کەوا بە خەڵکی ڕابگەێنین کە ئێمەی ئاینەکان بە هەر جۆرە ئاینێکمانێ هەموومان ڕێکین، هەموومان متفقین لەسەر ئەوەی کەوا تەنها جەمسەرێک کە بۆ پێکەوە ژیان و عەلاقەی نێوان تاکەکانی کۆمەلگا بێ مرۆڤ بوونە.
ببيع سيري عين مروف كان بكري ببيع سيري مذهبي نتوي أمانة بكري تنها مروفون أكينا سنتري ما ملو رفتارو بيكوجيان من لنا كومل قادة أم مروفونا كأين كان رانجان تاك كان كومل قاش حتما يا مسلمان يا يزيدية يا كاكية يا مسيحية هريك كلو أينانا وجو بيستي مرجعي خويتي لأين كيدا بويا زور بقرينجي دزان كأما زوزو ناو ناو هر مناسبة كبو أما لنوان نري أين كان دابكن بووية شور بيتو بخواروا شون كوتي همو أين كان أم هستا لنا ويانا دروس بيت أجر بيتو لنا خياشتك هبه كتندي برامبر بشون كوتي أين كبه كاتي كسيرا كان نوانا ركي راي دقينت كأما أولا دينا كمان دانيا أما أم كسب خوي دادا شتو ما ملاي دا غورد هربوية خوشبختانا نوانا ري هرشوار أين كلنا وغنجا كان بيش غلاسة برشتيارا كان كوكو ما مساء مجري بيدا كاتي كوبونو لنا وخوان دا هر يكو غروبي دروس كدو بيام كوتاي راقان هرشوار گروپ گنجکا کشون کوتی هر یکان شون کوتی عینه بون پیام خوشوستیان راگان کوا عینه کان دا کو کی د کال سره و کی ام مرو بلنا او یک دا د به یکتر من خوش بیه ول سر اساس بن چینه مرو بون معامله لګل یکتری دا بکین و تناند نکهر و کو تا کی اسای تناند او ش ک دجمن و نه حزب بران برد ام پیوسته به خوشوستی و به چاکی به ایجابی معامله لګل بکین هتا کو به ته کار کیش به خو دب چتو و هر یکان دقیق ل عینکی هنا کدا کو کی لسرم پیام کړه زور باشه کا کبیر مین نه برزت په معامله رخصنی ام دیالوګا بیرو کی لچو سرچاوی ګرد کی بو هستا به رخصنی ام دیالوګا ولې پیش کی سپاس راستی بیروکی ام دیالوګو کو ما مصبر است پیشتر اماجی پیام است محمد من پیشتر کاربن زور لم بواره کردو و بخوش حالی و حزم کرد که لگل کاکسوری برس پیک او بین اشتیگ نه کلانک بتنه پیاسا چون هر سیک من چن جاره کل سر ام بابت دانشتین چن بیرو رایک آلو گور کرا چن برنامه یک دان را لکوتایی گشت نسروی که بمشیو بیکین و یکی کلو سببانشی که همون متفق ملوی که بمشیو ورکشاپ به بابتکه او بو که بتوانین رای گنجکان ور بگرین جرب زانی گنجکان خویان چن لعین کان خویان تیگیشن اما ان راست باور دارن هر عین کن چن لعین خویان تیگیشن بپی او بر سری که امل لعین کن و دو او سر پرش تیارکان که باور دارانی او نو عین کان که کسانی پرسیاران که کاکاوی، آو پرسیاران که آرسته گنجکان تان کرکی امجلی رو. بله بله پرسیار که ما مصاحبه از امجلی پیا که آشتیو آرامی دیوی کی پیکوژانی عین کانه یعنی عین کان دوری انتقال آشتیو آرامی پیکوژان که و بعد که ما بکه یه سبب من اینه که کل لوش تجانه نی برایش که من بیام لیبو هری که کل عین کان نونی کی جوانن هنره و بنونه عینی پیروزی اسلام الله لا اکراه فی دین که باسیا که دین بزرگ نیه بنونه و کی کان باسیا که عینی یارسانی الله طبعا من لیوی که گنج کان باعث انکار دو جمله بود. الله همو این کان اندی خالی حاوبشون هیه، اون دخالی جواز هنیه پیکو. اینی مسیحی که باعثی آکاد الله دوچ من که همو کسی که خوش بیه، اگر دوچ منی شد بیه. یعنی امشته انا بابتی جوان براسته کی که بلا اکریتو اللي من جمله که اشته انا بولانه با زور باشی تازه بود بیت که گویلم بابتانه به پیکاوز یعنی که جواست دروسه که اما بتوانی گنجا کن نزیک بین و الیکتری که امروف بون همو اینه کن با بابتی که باش هاتون با چار سکنی کشه هاتون و با بابتی امروف بون هاتون که گرنگ براستی اما او پیکاوز یعنی لناو یعنی لیره و لناو گنجا کن دست پیوکینو ایش لیسته که باشه مامسا محمدوشی بینی لا یعنی کن ابینی و کسانی کلوی آمادن نیونری عینه کان ماموسای عینی تیار لیه که دانش تو لونی ماموسای عینه کان لی میبره کانی آنوا همو هفته کمال پیام بلاو کانو همو دین کانی که ل شن کانی خوانو ل کرکوب نو کانی آنو کمال پیامی جواز زن به اس ای ولم دیالو که ای و کبیکو همو ل شن کا کوبونه تو بتهیبتی اوی که زور گرنگ گنجان کوبونه تو لشون اما ماموسای نه و امنی نرانه هر یک بوچونی پیامی دین که خوی اگینه فیدبکی گنجان چی بو برام برامانه پیک اوجیان تا چند لنوان دینا کانه بونی ها بوا و چون گرنجی با ما بین و کوی که کاغا و بیر باسی که هر یک پیامی که جوان آلد هر یک لحنی چی مروفیتی آلد فید باشی گنجان دوی دیالوگا که چی بو بوی او راستی که لم بابتی
وکو پیشتر آماده پیا لذیر زمان و نم شرایع پیکوژنی که جوان هوا بلام امیک استاد کرد من بوی کم جار لبینی گنجکان ام دیالوگ دروس کرده گنجکان بین با خوش حالی و ام بابت لبینی یکتیا براش کانه قصیل سر کن نک او گنجانی که آماده بون بلام گنجی که زورش لسوشال میگه کانه و دوای نکرد او بریا امش آماده ام کاره بونه و برش بونه علم کاره اما او اگینه که پیوسته که اما درفت بین با گنجکان گنجکانیش بین پیش و رای خوان دو برند چون راسته که کاملگا تنها بریتینیه لوی که ما وصایی که اینی لیره و لبه رای خوی در بره با هر شوازک ویل شوازکان بلکو پیوسته که گنجکانیش گوین لیب گیرید اوانیش بین پیش و ام کاری که کردو مانا لگل با همه هنگی ام سیلایانه اما کاری یکم با گنجکان بلا ما کوتا کار نبید برداوم بله کاملاً مراسمی جواز برداوم بید سرتا لونی هر ام گنجان خویان امانی که بچدار بون امان زیادتر بچداریم که مامو صبح بسته وی کم گنجان بیان پیشوا دوای و درنجامی ام گنجان چی بید هر یک لب واره کی خوی رنگ دانویه بیلم دیالو که یا خود من باسیم که فیبرشی گنجان چی بود ای فیبرشی نیوان دینکان چی بود یعنی مامو صبحی اینی لگل دینکانی که دانشون گفت تو کدروز بود لبینی آنها چی دروز بود یعنی اتوانن هر کاتی که آن ل میبره که خوی و درنجامی اوی ایو باس بکه بله هر با خوشحالی و ماستنی اینی آوانش کرد که این زور پیچوان بود لبینی یکتر دا پیکوا هاتن پیشوی کی زور جوانی هنها بود آمکارا لگلا و شاهنی که مشغولتی کی زوری هنها بولم که بینیان شته که درنجامی کی جوانی هیا هاتن پیشوا و هر وها دست خوشیشان لکارا کرد آوانش لبینی خویانه لکتگیش نکی زور جوان هیا راسته کی امت وای بلنس زیادتر لشش ساله بام کار است همین سال دیگه هم تو زه قرض بودیم ما چون یکتر ناسینو درست کردنی که آوا تبعیق لبینی آنها بود اما آسان نبود راست کیشی که آنها بود بلام یکتریان آناسی که ولی ترین کیش ل لبینیم این آنها او بود که یکتریان آناسی هنی که آن اترسان بیان پیش شو خویم بناسینو کو اینه که خویم با اینی که کن آسان دبو بلام که هات نپیش شو بینیان شتک زور نرماله لگل اینی که هیچ فرقی نیه، بلکه ام اینه که خونه ناسان دو لوانه دراوسی یکتر بن، لوانه لشونه که هاو پیش بن و هاو کاری یکتر بن، بلام نه انزانی و سر به اینی که جوازن، ادر که هات نپیش او چند ساله که ام چون بله مرونت هم بینی لبینی خویانه، استا خوشبختانه گشت استی اوی که شور بوده او بناو گنجا کن. زور باشه دکتر او گنجانی که بجداریان کرد بولم دیالوگه تا چون زنیاریان ها بوله سر این جوازکانی تریش بونمونه گنجه که اسلامو به تا چون زنیاری ها بوله سر اینی که جوازتر لیسلام یا خود تا چون توانیویتی سود لو دیدار لو دیالوگه ورگرید بو ورگرتنی زنیاری زیادتر لسر جورا این کانی تر بله امر راستی دا قصه کردیم لسر این کان و مبادی این کان توزی حساس و بزور باوریایی و معاملی لگل مکرد لبرو اما یکم هنگاو کشور من کرده و پیشتر لبینی گورکان یا سر پرشتی ارکان یا نون ارکان ابوه چندین چلاکی کرده و اوان با راشکان راگین کواج کشک منی اما شور کرده و بناو تاککان بناو گنجکان براستی شگ نابم پیشتر ام کار کرده بید اما یکم هنگاو لبر او اما لهنگاو یکم بوی کوا هندر بی بو درزبونی هنگاو دوهم تا حد حصر من کرد حصر من كل يك برسيار ده بيش كوتنو آرامي همو كومال قايك بيوستا با آرامي لك بيكو جاو لك تيجيشتن راي عينا كان لك شوي ام برسيار كاتي اما اوان من بستا و ببرسوا بس فقط لبرو كاتي كبست من نو ببرسوا هر يكو لا عينا كان خوان شتي جوان يانوت كلا عينا كان هر يكان راي يان كعينا كي دس پیش خره لپیکوژیان یک تر قبول کردند. اما بو ما ای اوی کواهج نبی امچل پن چل گنجه یا بسی گنجه کلی ره الفت و خوشویستی کن تیا دوز بیه برامبر بیه اگر پیشتر حساسه تی که بو بیل بینیانا کم ببی نالا این نماو بس کم بوا اما اتوانی لحنگاوی دو هاتو دا توزه برو پیشتر بروین اماجه یا راو بو چونی هر یکی لگنجی آینکان چی لدلا برامبر با آینکی ترده چون که هر یکی لم آینانه کاملا دقی تیا های غامزه يعني أذكره بوشتي خداب يا بو تون روي بكار بيادت وقدوين وقلو رجا دائما قشائما كبجداد ولا قلمان دا تيما لدلاي خومان دقي وامان هي اگر بيتو او خلق با سطحي سيري بكات معناها اما كسما قبول نيو بس خومان حسابي نيو بيه همو كز لنا وبرين
اسلامش به ماشو چندین دکمان هیله قران پیروز ده اگر به تو بنزنانه داعشیانه سیری دقه کب کن تفسیر لکدان وبوب کن لغیر خو من کس کما قبول نو به مو که قتل عام بکن بو پیستی من بهنگاوی دو هم هه ک بویرانه زمینه بو خوش بکن ک او دقانه بيته بيشوق سان سر بكري كآية انو نري اسلام روني بكاته كآية ام دقانه لقرآن داها بو ظاهره كي اواجينه التفسيره كي چونه لدانه حقيقي بو ام دقانه چونه او انو نري مسيحيه كبهماشي او دقانه كحساسه لناو اينا كانا لانجيلا هيا ابي لدان رون كدنا وبدات هتاكو قنجي كي مسلمان يا يزيدية كالنصلا ميتو بترسي بلا بابا اما مجاملة ما نكن اوني لك قرآن كانا آتي واهي اوني لك توراة لانجيل اشتي واهي اوني لك تبي يزيدية كان اشتي واهي بو اما بيسي ما بو هيا جرأت بيابكين وهنگاوي زياتر بنينو شتي زياتر بودو جن بلان بحكيمان بوي كإيجابي بإيجابي بشكتو نكوانا كرده بلايكي زيبيا بروان كاقاو بير بين سرويكا بردوامي ريخستني امتيالو كانا گرينجي خويه وكو ماموسا و دكتوريش آماجيان پيا گفتوگو کردنو آلو گور کردنی پیامکان بخوی لخوی هر شکر نویه که بو بابتکان او خاله و نانه که هیا ایترلای تو بشوی لشوکان نبیت بربسته که تو شهرزایید نبی آخوشیارید نبی بران برو دینا ریخستنو دریج خیانی ام جورتی آلو کانه تا چه نبیت وی که گنجان زیادتر لیکته گشتنیان هبه و بطای باتیش لدین جیاز کانه امشتا چون اتوانیم کن بیکی که لپلانه کن من لپلانی ده تو اوی که بتوانیم امیم جاره کرد من هر آینو باوردن هر آینه گنجان باوردن گنجانی باورداری آینه کن بلجیا خویان پیکو بون با جاری ده تو بتوانیم باوردنی آینه جواز کن تیکلیان کن گروپا که لیک درس کن بونمونه اما چهار آین من بان کردو لهر آینو گروپی درس کن او گروپی جا جا درس کن یعنی او گروپی که درس کن متعدد الادیان به پرساری ده تو که دانن را ویش نبراسته کی بوين دابنينو بيامبلين كا ايج دستر امبر ساروكن و رأي خوتان ذين رأيكي كومن بدوزنو لناو اينا كانا كا رأيكي هاو بش بي بتوانيت جوابي امبر ساري امن باتو همو اينا كان متفق من نسر ام برسارة بمشي وي اتوانين يما هم نزيق بونو دروس كين لنوان قنجا كاني باور اينا جوازا كان و هم لك تيجيشني ايج دروس ببه لنوان يلا زور باشه کاته که کابیر و شازی که گشتی ایوا پیکه و جیان لرمی کردستانه چونه بینن چون با دیه کن لکاتی کن لدوی انجام دانی او دیالوکو طبعا بابتی پیکه و جیان اوکو مامسانی برازش پیشتر اما جان بله اشتی تازه نیه براستی بلین ایم دروس من کردو پس بطای بطی اگر سلیمانی باس کن هر لسالانی زور کنه و که این جاوزه کن لسلیمانی بونیان هبوه و لصالي 1800 كان 1860 قرب يوم وابي غير غلط نبم ككنيسه اللي راه هو وام بابتا اما بيريستا كا بردوامي بيبين او كي ام يكون بردوامي بيدان بيكوجيانا ندرس كبين بيكوجيانا وام لا يعني بتوانين اگر اوش تاني كلام دو انا الرؤيا ولا هر لاك بي بهر لهر عينك بي بتوانين لرقي ام يكتب ناس يعني ولا رقي تاكا كانوا ك اما اجلس تاكا كانكين هر تاكي كتب جينين ك باشی ام پی کو جیانه چیه و کردستان به نمونی کی زور جوان وره گیره له منطقه که تا استش که وکو الماسه کی گشاوا که پی کو جیانی فرعانی و فرنتویش ما دی ام لره چون که براستی ما کار من سر فرنتویش کردو له گل رخرای دایلو کلتور ازان کی ام لره کورد هيا نتوی کورد هيا نتوی عرب هيا و نتوی ترکمان هيا وی پیوست کات اما امپیک و جیانه هم لروی آینی و هم لروی نتویی و زیاتر دریب خیم چون که خوی لاستا بونیه و لکونی شو امشته هی بوی من اتوانم بلیم کردستان با نمونه کی زور جوانی پیک و جیانی منطقه که بینین بوی وادارم که با همو من بتوانین زیاتر ام بابت درب خینو رونشیدو زور باشه ما هم سامح همو لگلوی که که اگر بیاید الله هم فر این معنی و هم فر نتویش معنیه. اما لناو هر می کردستان لناو اون دکادمی کان معنی ول زنگ کان و بیگر تاچه تخرند دکانیش رو هر دو جوره که تیاب بدیه گید همش من به کل سیستمی خود نبرد آمین تاچن گرنگا بونی دیالوگ یا خوب بونی امشوازه
گورینوی آلو گوریتین یعنی هبیت لنوان گنجا کن مانا چون که لنوان در کاتمی کن و اگر اما پری پی بدره کمالگا به راستیشی که اربا بشیوازی که روا که ایترالین سلیمانی هر لعشتی آبی و همیشهش لوای بیتو بوی کبتوانی زیادتر کشب که اما تا چند گرنگا خوی اگر تماشا که اما ام کارمان بردو تا نوان دیکی اکادیمی باشه امانجەکە لەوەیە کە خۆی ئەم بابەتە لە ناوەندێکی ئەکادیمیەوە دەستی بکە و تەشەنە بکە بۆی لە ناوەندێکی ئەکادیمیەوە بگوازیرێتەوە بۆ دیوەکانی کەی کۆمەڵگا وەکو دەستپێکێک لێرەوە دەستمان پێکردووە بەڵێ بەدڵنیەوە زۆر زۆر گرنگە چونکە لە ناوەندی ئەکادیمیەکانە ئەتوانین بڵێین لە هەموو دینێک نوێنەریتیایە لە هەموو مەزهەبێک لە هەموو نەتەوەیەک تەنها لە بابەتی دینینە لزور بابتی فکری جواز جوازه و خلکانک آمدن و لناوند اکادمیه که هن با دلنیا و اگر لبینی امان اگر لکتیه گشتنیه که تباییه که هبیت اما نشلی رو اتوانی بلین هر یکو لعائلیه که و هاتون لکاتک هر یکو لشاره که و هاتون کاتک ارانو ام تبایی و لکتیه گشتنه با دلنیا و شور یکنو بناو خێزانەکانی خۆیان بۆ ناو شار و شارەزەکانی خۆیان ئەمیش کاریگەرێکی زۆری هەبێت و هەروەها یەکێک لە کارەکانی داهاتوومان ئەوەی کە بیرمان لێکردوێتەوە بۆ نە کارێک بۆ لێکتێگەیشتن بە شێوەیەکی عام لە ڕووی فکریەوە نەک تەنها لە بواری ئاینیەوە بیبێنێ ناو یەکێک لە ناوەندەکان یەکێک لە زانکۆکان ئەم کارە ئەنجام بین باشە دکتۆر ئەو گەنجانەی کە بەشدار بوون تا چەند قبول جیاوازەکانی ڕای بەرامبەریان کردووە قبول جیاوازەکانی یەکتریان کردووە هەوڵبەن ئەو جیاوازیانەی کە لە نێوان ئاینە جیاوازەکانی ئەوانە هەیە وەکو خەڵێکی بەهێزی خۆیان تەماشای بکەن بەڵە بێگومان ئێمە حەد یەکێک لەو خاڵانەی کە ئاماژەی پێدرا هەر لە ناو چالاکیەکەدا کە گەنجەکان ئاماژەیان پێدا ئێمە بێگومانی لەوەی کەوا خاڵی جیاواز هەیە بەڵام پێویستە ئێمە خاڵی جیاواز ببێتە هۆکاری بەرەو پێشوونمان و پێکەوە ژیانمان تەنانەت نمونەیان پێهێنایەوە کە وتیان ئەمە وەکو کۆمەڵە ڕەنگێکی تابلۆیەکمان دروست کردووە واتە چۆن تابلۆیەکی جوان پێشنیار دەکەیت نمایشی دەکەیت کۆمەڵی ڕەنگی کیا بەڵام ئەم ڕەنگانە دژ بەیەک نین ئەم ڕەنگانە تەواوکەری یەکترن و هەر ڕەنگێک ڕەنگەکەی تر جوان دەکات ئەم هەستە لە ناو گەنجەکاندا هەبوو کە جێگەی دڵخۆشی بوو و ئێمە زۆر دڵخۆش بوون کە من تەوقوعم ناکرد بەڕاستی ئابە و هەست و نەستەوە کە بە یەکەم جارە بە بێوەی ئێمە تەڵقینیان بکەین سەیرەکەی لە ناو خۆیاندا هەر یەکەی و هەر گروپەی بەجیا دانیشت بوو بەڵام لە کۆتاییەکە هەر گروپێک ڕێیەکانی خۆی دەربڕی ئابۆ شێوازە تابلۆیەکی جوان دەرچوو ئەمە جێگەی دڵخۆشی بوو بەڕاستی و ئەمە زیاتر هاندەر بوو بۆی کە ئێمە بیر لەوە بکەین و ئەمە گەورەتر و فراوانتر بکەین چونکە لەوانەیە لە پێشترا ترسمان هەبوو بێ بڵین بەخوا لەوە چێ سەرکەوتوونە بێ یا کۆمەڵی کێشە یا تەشەنجێک دروست بێت بەڵام ئەوەی کە ڕوویدا بە دڵخۆشیەکی زۆرەوە ئێمە بڕیارماندا یەکسەر لەو دوا کامە گەورەتر و فراوانتر بکەین کۆمەڵی گەنجی زیاتر تەنانەت هەندێک بەڕێز پێشنیاریان کرد بۆ لە شوێنێکی فراوانی وەکو بەردەرکی سەرایەمە کاری چوانەکەین بەڵام وتمان جارەوە هەنگاوێکی ماوە با ئێمە جارێکی تر لە ناو زانکۆیا بەڵام بە فراوانتر نەک تەنها لە ناو هۆڵێکی داخراو و محەدد بێ لە ناو چەند گەنجێکدا بەڵکو ئێمە ئەتوانین لە باخچەیەک لە باخچەکانی ناو زانکۆیا و عامەی خوێندکاران ئەم چالاکیە ببینن و بۆیان هەبێت کەوا بەشداری بکەن کە ئێمە بتوانین ئەم کارە بکەین و ئەمەوێ ئەوەش بڕابگێنم کە ئێمە ئەم پێکەوە ژیانە تەنها بۆ ئەو نییە کەوا شوێنکەوتەی ئاینەکان لەگەڵ یەکتردا نا ئێمە کە کاتێک گەنجێک خەڵکێک کە شوێنکەوتەی ئاینەکانە قەنەعەتی بۆ بەوە بۆ دروست بێت کە ئاینەکەی هانی ئەداد لەگەڵ ئاینێکی مختلفا بتوانە پێکەوە بژی و هاوکار و متەعاون بێ لەگەڵیدا کەواتە لەگەڵ شوێنکەوتەی ئاینەکەی خۆیان بیل ئەولا لە پێشترە بۆ ئەوی کەوا بتوانێت تەعاون و هاوکاری هەبێت کاتێک کە ئێمە ئەوە ئەکەین مانە شوێنکەوتەی ئیسلام مسلمانەکان لەناو خۆشیانە ئاشتی تەبایی دروست دەکەن چکاڵە من لە جێ ئاینەکەم هانم بدا کە چاک بم لەگەڵ غەیری ئاینەکەی خۆمدا کەواتە شوێنکەوتەی ئاینەکەی خۆم بلە ئەولا ئەبێ زۆر باش بم لێبوردە بم سنگم فراوان بێ تەعاوش و پێکۆژیانم هەبێ بە هەمان شێو ئاینەکانی تریش جا ئەگەر ئێمە ئەمە شۆڕ بێتەوە لە ناوەندە ئەکادیمیەکان لە زانکۆ لە خوێندنگاکان ئەمە شۆڕ بکەینەوە بەڕاستی شۆڕشێکی گەورەیە کە ئێمە بتوانین ئەو پێکەوە ژیانە ببێت چونکە دڵنیان کە هەتاوەکو پێکەوە ژیان یەکتر قبولکردن حسابکردن بۆ یەکتر لە ناو کۆمەڵگەکەمانە زیاتر بێت پێشکەوتنی هەرێمەکەمان وڵاتەکەمان زۆر زیاتر دەبێت چونکە هەموو گەورەترین بەدبەست لەبەردەم پێشکەوتن و گەشەکردنی هەر کۆمەڵگایەک ئەوەیە کە ئێمە لەگەڵ یەکتر دانەژین ڕێز بۆ یەکتر دانەنێن یەکتر قبول نەکەین و عوزر بۆ یەکتر نەهێنین کەواتە ئەم پێشکەوتن و پێکەوە ژیانە
ابيته بشكل كالتورا كمان ولا همان كاتيشا اما بوكا كاوبير وكو من دوين برسياري خوم اويكا لقلوي كما هنگاهي چي باشتانا قفتو بو كان با اريني كوتوا بويكا ليك تيگشتن هيا هنگاهي دا هاتوتان ايو هولنا ينكلم شاري خومانا لهريمي كردوسانا بگشتي چند دين كسي بياني لملاطه مياجي لتينة جيوازا كانا بياني هنا نوم ديالوكو بالم كالتوري ايما بزانن بابزان كيما هلا رابردو تايستا لانيوان ام چون جور دينيا چون توانيو مانا بيكو بجين چون توانيو مانا حسوكو لقالكاب كين نانو خوان مان بيكو بي خواندنو پرورد مان بيكو بي هنگاوی ده هاتوتان بيد لوا كريتو كاوانيش برشتار بن طبعا بو بيكا ما من بشتيك بلا نسا امريكان كونر بو بيكا امريكان كونر كي كلا پروگراما الگورا کلتوری کانی وزارتی در آمریکا. و یک گرنگی هم که بابتی کلتوری زوری نیب می‌بینیم. و پرسنلی که جناب زور زور بچه، چون که اما دوای اوی که لخومن تجیشین، تو اینی من رئی کی حاوبش لنا خومن ادروس کی؟ اکریت بیبینه دروا و اکریت کسانی که بانکین لو کس بیانانی که جناب تن بحثی کن، هم لروی کلتوری خومن شهر زابن و هم لروی کلتوری آن شهر زابن. اما پیمان وای که این بشی کی اساسی کلتوره. باید گرینگا که لرو کلتوری و گرینگی کی باشی پیبین تا اکو بتوانین و با پیوشی که سلیمانی شرکی با شرکی کلتوری اناسره که حتی گرینگا که اما گرینگی با باوتا بین. زور باشه دستان خوش به سپاس با تای زنیاره کانتن به یو ایوی که دیالوگ و دیتاری گورتر انجام بند. دوباره دستان خوش به. دستان خوش به. زور سپاس با تای زنیاره کانتن. دستان خوش. زور سپاس.